بهرو خولیای خانما ادیبیکا لا روشلاتی کوردستان امین رحیمی کانا سناو ادیبیکی جوان رحیمی ام لگالویک یچکلو خانمانی دوچاری رغبونی دماری و تا ناوزانستیکی لا زانستی پزیشکی ام اس پی او پی او تریت کا هلگرانوی برگری لشیتی دجی لشی خو و ام نخوشی به پی کات او کسا به زکات و لاواز زکات و اخات سر جگا ام لگلوی که دوچاری من خوشی بو و لجر چار سر بو بلام دو اجار کاری کردو لسروی که لروی نوسین و ادبیات و بتوانه ناخی خوی در ببرتو و قصو باز بکات لسر او گرفتانی که حیاتی و ام لتمانی بیسو سی سالی دا کاته که خیونکاری بشی بایولوژی زنکوی سنابیت توشی نخوشی رقمونی دماریه بیت که نسراو به امیس وەک ڕێگەی بۆ هەڵبژاردن ئەویش نووسین بۆ بۆی بتوانێت لەو ئازارە دەربچێت ئەگەڕێتەوە هەورامانی تەخت و لە ژوورەکەیدا بە نووسین درێژە بەژیانێدا ئەو بۆ ئاماژەکردن بە زامەکانی کۆمەلگاوە بە تایبەتە و گرفت و کێشانی کە خانمانی تێدایە لە ڕێگای نووسینەکانیانەوە کار لەسەرەوە کات و ڕۆمانە نووسێت و ناوەڕۆکی ڕۆمانەکانی لە چواردەوری ژیانی ژنانی پەراویز خراوی کورد دەخولێتەوە هەروەها ئەم چاپکردنەکانی چوار کتێب و دەیان چیرۆک و گوتاری بڵاو کردوێتەوە ئامانجی گەوری خۆی ئەوەیە کە بتوانێت بۆ داهات و گەشە بە بوارەکانی ژنان بدات لە کۆمەڵگای کوردەواریدا ناوی ئەمینە ڕەحیمیە و ناوی هونەری ژوان ڕەحیمیە و تەمەنی 30 ساڵە لە زانکۆی سنە خوێندنی تەواو کردووە 10 ساڵ بەر لە ئێستا تووشی نەخۆشی ئەمێسە بێت توانای جوڵە و بیستنی نامێنێت و ماوەی 3 مانگ لە بێهۆشیدا بووە دوای چاکبوونەوە خولیای ئەدەب و شێعر نووسینە بێت تا ئێستا 5 کتێبی بە چاپگەیاندووە زۆربەی بەرهەمەکانی بە زمانی هەورامی نووسی و وەریگێڕاوە دوای کتێبی بە دوایهەمین کتێبی بە ناوی یاسینە و سەرمەرگ و تیشکی گوڵە کتێبەکە 75 شێعر لەخۆ گرێت کە بە هەورامی نووسیوەتی ناوەڕۆکی کتێبەکانی باس لە کێشەکانی کچان و ژنانی کورد بە تایبەت هەورامانەکە بە هەستێکی ژنانە داکۆکی لە ژنانی کورد دەکات بەرهەمەکانی بریتین لە ڕۆمان و شێعر و بابەتی وەرگێڕان